کە هەر لە مۆبایلێکە هەر خۆت خۆی زانت، ئەمە زەواج نییە. کە هەر لە شوقەیەکە بۆ 2 سەعات و 3 سەعات وەر خۆت خۆی زان، ئەمە زەواج نییە. ها ئەگەر پیاوەکە سەحابەیە باش، سەحابە ئاسان باشە، ئاوا خۆتی مەرێ، نەک بڕۆی کابرا بوو لە هەبێ بڕۆی لەسەر بە حسابی خۆ دوو سوڕەتی قورئان و قورئانێشی پێ بکەی، کە دوای ئەو نرخی ئەو قورئانەی هەر لا نییە، بە بەڵگەی چی هیچی لێ نازانێ، هەر نازانێ بخوێنێتەوە. دوا ئەو شەڕتەکانی یەتە پێشەوە. شەڕتەکانی زەواج چییە؟ یەکەمیان ڕازیبوونی هەردوو لایە، پیاوەکە ڕازی بێ بۆ ئافرەتە بیخوازێ و ئافرەتەکەش ڕازی بێ بۆ پیاوەشی پێ بکە. سەردەمی رسول الله صلی الله علیه وسلم ئافرەتێک بەشووە درێ بە ئامۆزایەکی، باوکی بەشوویە درێ، یەت بۆ لای رسول الله صلی الله علیه وسلم، فەرمی باوکم بۆ سەلماندنی خۆی منی بەشوویاوە بە ئامۆزایەکەم، من ڕازی نیم، ئایا بۆم هەیە هەڵی وەشێنمەوە؟ رسول الله صلی الله علیه وسلم فەرمی بەڵێ، بۆت هەڵی وەشێنیتەوە. دوایی کە ئەڕوات دەرەوە فەرمێ هەڵی ناوەشێنمەوە، بەس بۆیە ئەوەم کرد ئافرەتان بزان کە ئەتوانن هەڵوەشێنەوە گەر بەبێ ڕەزامەندی خۆیان بەشوو بدرێن. کەواتە شەرتە ڕەزامەندی، ئەبێ ڕازی بێ جا بەشوی بێ، ئەبێ ڕازی بێ جاژن بێنێ، بە زۆر ناکرێ بابەتەوە. شەرتی یەکەم. شەرتی دووەم الخلو من الموانع، هیچ ڕێگریەک لە ڕێگریەکانی هاوسەرگیری بوونی نەبێت. ئەگەر ڕێگریەک هەبێ و هاوسەرگیریە دانامەزرێ هەڵوەشێتەوە. وەکو چی؟ وەکو ئەوی کە مەحرەمی یەک بن، زواجی مەحاریم حرام باسمان کرد. وەکو ئەوی کە شیریان خوارد بێ بەیەکەوە، یو بۆ یەک نابن، حرام. وەکو یەکیان کافر بێ یەکیان مسلمان بێ، بۆ یەک نابن، حرام. وەکو ئەوەی یەکێکیان عەیبێکی تیا بێت، شاردبێتیەوە دوای دەربکەوێ، بۆ نمونە ناتوانێت جیماعکا پیاوەکە، یان بە حسابی خۆشی بە پیاوەکە، بۆ نمونە ئافرەتەکە ناتوانێت جیماعکە کە لە شەرعا هاتووە قەڕنا ئەو چیە و چیە ئەمانە، ئەبێ هیچ مانعێکی نیکاحی تیا نەبێ ئەنجا دامەزرێ. ئەمە شەرتی دووەم. شەرتی سێیەم مارەی. شەرتی سێیەم بریتیە لە مارەی. مارەی ناویە بە بهێنرێ لە عەقدەکەیان. چەنی بۆ ئەکرێ؟ چەند مسقاڵە و عایاری چەنە و چەنی قەرزە و چەنیشی حازرە. ئیتر ئەگەر پارە بێ، گەر سیارە بێ، گەر خانوو بێ، هەمووی ناوی بهێنرێ. شەرتە ئەوە لە زەواج. و ئەشتوانی بە حازر و ئەشوانی بە قەرز، کێشەی نییە. خەڵک هەر وا دایانێک ئەبێ هەر حازر بێ، حازر بێ باشترە، بەس قەرزی شتێکی ئەتوانی، چونکە ئێمە هەموومان ئەزانین قەرزار بوون شتێکی باش نییە لە شەرع، شتێکی باش نییە. تۆ گەر بمریت و قەرزار بی نوێژت لەسەر ناکرێت، جای دری هەر کەسێ بێ، جا ئەگەر پەیوەست بێ بە ئافرەتێکەوە لاترە. بۆیە رسول الله صلی الله علیه وسلم فەرمی ئەو شەرتەی کە واجبە لەسەرتان وەفای پێوەکەن ئەو شەرتەیە کە داوێنی ئافرەتێکتان پێ حەڵال کردووە، یعنی کە بۆ یەکەی بە شەرت لە ئایندە ئەوەندەی تر ئاڵتونی بۆ بکەی، ئەبێ وەفا بۆ شەرتەوە بکەی، حتا ئەگەر مردیت و فریا نەکەوتی لە میراتەکەت هەیبە تەڵاقت دابێ هەمووی بۆ بکەی. ئاوای بۆ ئێمە هیچ کێشێکی تیا نییە، هەموو فقەها متفقن لە ڕوانگەی ئەو حەدیثەوە کە فەرمێ تۆ ئەو شەرتەی کردوتە لەگەڵ ئافرەتەکەت لە مارەیە بێ پابەندی پێوەی تەواوی، تە هەر شەرتێک کردووە، شەرتی مارەی قەرزە، شەرتی مارەی حازرە، هیچ کێشێکی نییە، بەڵام نەکرێ باشترە، ئینسان خۆی قەرزار نەکا باشترە. چونکە بەڕاستی حەدیثێک هاتووە کە هەندێ لە عولەما قسەیان لەسەر سەنەدەکەی کردووە، رسول الله صلی الله علیه وسلم فەرمێ هەر پیاوێ ئافرەتێ مارەکا بە مارەیەک بە تەما بێ نەیاتێ ئەوە زیناکار، وەکو ئایا زینای لەگەڵ کرد. و ئینسان خۆی لەوە پارێزێ. و ڕوونیشە کە ئاسانترین بەرەکەتترین زەواج کامەیە؟ ئەوەیە مارەیەکی تیا کەمە. و بۆ مارەی بۆ زۆری بڕ دانەنراوە، بۆ کەمیش دانەنراوە. حتا ئایەتەکە فەرمێ چی؟ وآتیتم احداهن قنطارا فلا تأخذوا منه شیئا. یەک قنطار یعنی بڕێکی زۆر لە زێڕ و زیوتان بڕیاراوە بۆیە هەمووی بۆ کەن و چی لێ نەبن، هەرچەنە کەمیش بێ دیاری نەکراوە. رسول الله صلی الله علیه وسلم ئافرەتێ ماراکا لە صحابێ فەرمێ ئەنگوستیلەیەکی بۆ بکە ئاسنە، فەرمێ پارەم پێ نییە. فەرمێ چەنێ قورئانە لەبەرە؟ فەرمێ فڵانە سورەت و فڵانە سورەت، دەڵێ لەسەر ئەو دوو سورەتە فێری کەی. دیاری نەکراوە کەمێک، بەڵام ها ئەگەر پیاوەکە سەحابەیە باش، سەحابە ئاسان باشە، ئاوا خۆتی مەرێ، نەک بڕۆی کابرا بوو لە هەبێ بڕۆی لەسەر بە حسابی خۆ دوو سورەتی قورئان و قورئانێشی پێ بکەی، کە دوای ئەو نرخی ئەو قورئانەی هەر لا نییە، بە بەڵگەی چی هیچی لێ نازانێ، هەر نازانێ بخوێنێتەوە. بەڕاستی یعنی من ئافرەتم دیوە، خۆم تیایا بووم لە زەواجەکە، خۆی بە قورئانێ یاوە بەشوو بە کوڕێ، تو ماخرەو هەر نازانێ قورئان بخوێنێتەوە. چۆن ئەواکەی بە مارەی شتێک کە لای ئەو نرخی نییە، هەر ئاگای لێ نییە، هەر نازانێ چییە، هەر فاتیحای تەواو نەبووە کوڕەکە، چۆن واکەی؟ ئاخر سەحابە، ئەمە سەحابە نییە. سەحابە لە پێناوی ئەو قورئانەیا ڕۆح و ژیان و ماڵ و هەموو شتێکی خۆی دانا. بابە ئەمە ئامادە نییە بڕوا 2 سەعات لە کاتی خۆی بگرێ لە ڕۆژێکا، سەعاتێک، کورە نیو سەعات فێری بێ. ئەمە سەحابە نییە برا. قوڕی کوێکەی بەسەری خۆتا. سبەینێ ئەو مناڵە بۆ پەروەرداگاکە نازانێ فاتیحا بخوێنێتەوە، بە چی بۆ پەروەردەکە؟ بەڕاستی یەعنی هار ئەمە لەبەرەوەی تۆ دوو چوار تاڵ ڕیشێ لێ دیوە و شەرواڵێکی کورد و سەر و هەیکەلێک و بچم بۆ دیەک تەواو. یانی هەندێک شت هەیە کارەساتە بەڕاستی کە ئەیبینی. بۆیە سەیرەکەی دوایە ئافرەتان بەنە سوک سەیرەکان پیاو بە شایستەی هیچی نازانێ. هیچ شتێ یانی تەنانەت بە شایستەی ئەوەی نازانێت لە ماڵەکەشا لەگەڵ یا دانیشێ شەوانی بین لەو سەجادانە سوڕێتەوە لەگەڵ ڕەفیقی برادەر. لەبەرئەوەی نرخی لە ئەو ئافرەتەی لا نیە لەبەرئەوەی ئافرەتە خۆی خۆی بێ نرخ کرد لەلای. بۆیە ئاگادار بە کاڵی مارەی کەمیش بێ قەیناکە بۆ پیاوی پیاوانە نەوەک تۆ خۆ ضایعکەی بە حساب یا کچەکەت ضایعکەی بڵێ مارەی چیە و من نامەوێ ئەو بابەتانە. شەرتی دوا ئەو کە عولەما دایان ناوە حضوری ئیمام و قاضی کە ئەوە هەندێک لە عولەما ئەڵێن شەرت نییە یعنی قاضی وڵاتەکە هی شەرعی ئیمامی وڵاتەکە هی شەرعی با بەسمانەوەیە ئامادە بێت لە زەواجەکە ئەو ئەو ئیقراری پێ بکات بۆی بێ بە زەواجێکی با بڵێین عورفی و بناسرێ لە هەموو وڵاتە. شەرتی دوا ئەو کە ئەویش هەر ئیختلافی لەسەرە من ئەو شەرتانەی کە هەمووی متفقن لە پێشایانام ئەم دوو شەرتەی دوای ئیختلافی لەسەرە بەڵام یان ئیختلافەکە زۆر بەقوەت نییە وەکو شەرت جێگیرە بێ بریتیە لە ئیعلان کە رسول الله صلی الله علیه و سلم فەرمی اعلنوها فی المساجد زەواج بێ ئیعلان کرێ بێ ئاشکرا کرێ چونکە لە پێشا باسمان کرد جیاوازی نێوان سیفاح و نیکاح چییە؟ ئیعلانە. ئیعلان کرا نیکاحە، ئیعلان نەکرا سیفاحە. سیفاحیش وتمان چییە؟ بێ ڕەوشتی لە NPC. تاو. بێ ئیعلان کرێ. کە هەر لە مۆبایلێکا هەر خۆت خۆی زانت ئەمە زەواج نییە. کە هەر لە شوقەیەکا بۆ دوو سەعات و سێ سەعات وەر خۆت خۆی زان ئەمە زەواج نییە. عەقدی شەرعی زەواجە بێ ئەم خاڵانەی هەمووی تیا بێ.